زان پێوان درەختێ بەردەوام لە کوڕنوش بردنایە بۆ مەزارێکی بەهەیبەتی تەمەن 30 ساڵەی ژێر سایەی ئێستا لەوێ لە گۆڕستانی تاڵە سوارە لە بێدەنگیەکی خوێناویدا کە مێژوویەکی برینداری تێدا ئەزرنگێتەوە سەدای عەشقێک ئەبیسرێ کە با ئەیهێنێ و ئەی باو بەفر پروشەی تیاکا و شعر لە شێوەی پەپولە و پەلکەژای تەنیادا بەدەم ئەو سەدایەوە خۆیان ڕائەژەن و لە ڕەوەزێکی ئەو بەریشە شەو ڕۆژ تەوارێک لە شێوەی ژنێکی شین پۆشە حکایەتی ئەو درەختە و ئەو مەزارە ئەژێڕێتەوە حکایەتێک کە هەر وشەیەکی ئەستێرەیەکی بچووکە و هەر ڕستەیەکی ڕێگایەکی درەوشاوەی نوێ و هەموو هەناسەیەکی هەناسەی ئەسپێکی ڕام نەکراوی هەمیشە ڕوو لە هەورازە مەزارەکە و درەختەکە دوانەی ئەڵمانەی دایکن ئەویان ناوی دارتووە سوورەکەی سوڵتانیە و ئەمیشیان ناوی فوئاد سوڵتانیە ئەم چیرۆکە تەمەن 30 ساڵە ئەم حکایەتی تان و پۆچنراوە بە تریفە و هەڵاڵە ئەم عەشقی ئاو و ئازادیە بۆ یەکەم جار لە بەرەبەیانێکی زیوینی ئەڵمانەوە دەستی پێکرد ئەو وەختەی لە ژوورێکی قوڕینی پچکۆلەی پەنجەرە نزمی بە گوڵە مێخەکدا پۆشراوەوە گریانی کۆرپەیەکی تازە لە دایک بوو لەسەر کاسەوە گۆمی ئەو بربەیانەی شڵەقان و ئەڵمانەی لە مژدەیەکی 100 ساڵ کێشا و هەر هەمان کاتیش کەڵە شێرێکی پۆپنە ئاڵخێنی و تۆزێ لەولاترەوە ماینێک زاو جوانوێکی سپی کەوتە سەرزەوی و لە ئاسۆیشتا لە سێدەری هەورێکەوە گوڵاڵە باری کوڕیان ناونا دڵ فوئاد لەو نیشتیمانە پشکۆلەی ئەڵمانەدا لەگەڵ گوڵی دارچوالە چاوی پشکوت و لەگەڵ کانیدا گوێچکەی کرایەوە و دەستی مێژوێکی زامدار مەڵاشووی هەڵڵایەوە و بای وەشت ڕایژەنی و لە دواییشا لەگەڵ بێچۆپڕنگێکا پێیگرت و لەگەڵ بای کارەسا تا گەورە بوو ئەو بۆ یەکەم جار هەژاری و نانی برسی و ئاوی چەوساوە پرسیاریان لا دروست کرد زوڵم ڕایچڵەکان و ڕەنگی پەڕیوی چەڵگەکان و جووتیارەکان و باڵی شکاوی باڵنگەکان و پەراسووی دەرپەڕیوی مناڵان پەیامێکیاندایە دەستی هێشتا ئەو خونچە لە یەک عومرا بوون کە پاییزی عومری وڵاتەکەی بینی هێشتا ئەو ناونەمام لە یەک تەمەنا بوون کە زریکەی ژنانی وڵاتەکەی بیست و قامچی سەرجەستەی ئەوانی بینی هێشتا ئەو یەکەم باڵەفڕەی کۆتر لە یەک تەمەنا بوون کە خولانەوە و سوڕانەوەی داڵەکانی سەرسەری بینی ئیتر ئەویش وەکو ئازاری ئەو خەڵکە باڵای کردو وەکو قیژەی ئاخ و داخ پەیوی ڕۆژانەی خوێناوی و مانگە شەوی دەردەداری گوندەکان و دەرمانی گریاوی نزیک بالیف خەم دایگرت و بەڵام لای ئەو خەم بوو بە تروسکە ژان بوو بە بروسکە قیژەکان بوونە سرود و بۆ هەموویشان سەری خۆی کرد بە ڕوانگە و کەوتە ڕێگا کەوتە کۆکردنەوەی ئازارەکان بۆ ئەوەی هەستنە سەر پێ سەردانی گوڵەگەنمەکانی ئەکرد بۆ ئەوەی باسی مناڵانی بێشیریان بۆ بکە سەردانی جۆگەکانی ئەکرد بۆ ئەوەی پیان بڵێتینوەکان لە کوێن ئەچوو بۆ لای مامزە نەخۆشەکان
بۆ ئەوەی پێیان بڵێ کێ دەرمانەکانیان ئەدزێ هەموو ڕۆژێ ئەچوو بۆ لای بەرد تا پڕ بە مشتی ورەی لێوەرگرێ هەموو ڕۆژێ ئەو خەریکی ئەوە بوو پەیف بگۆڕێ بە هەنگاو بکا بە ئەزمون و ئەزمون بکا بەو پەنجانەی لە نووسینا ئەبن بە چاو هەموو ڕۆژێ ئەو خەریکی ئەوە بوو زەنگەکانی جەستە وریا بکاتەوە شانەکانی جەستەنیۆ بکاتەوە سەر لە نوێژیان دروست کاتەوە لەگەڵ گوڵە بە ڕۆژا بوونە هاوڕێ بۆ ئەوەی هەرگیز خۆرون نەکات لەگەڵ زریانە بوونە هاوڕێ بۆ ئەوەی هەرگیز نەچەمێتەوە فوئاد وا بوو فوئاد خۆشەویستی هەموو ماڵە بریندارەکان بوو فوئاد خۆشەویستی هەموو باڵندە غەمگینەکان بوو خۆشەویستی هەموو ماسێ زرد و سوور و جوانەکان بوو چونکە تۆڕەکانی لێ دوورەخستنەوە خۆشەویستی هەموو گەڵاوگوڵ و دارستان و بێشەکان بوو چونکە تەورەکانی لێ دوورەخستنەوە خۆشەویستی هەموو قەڵەمە پاکەکان بوو چونکە درۆکانی نیشان ئەدان درۆی منارەکان درۆی عەمامەکان درۆی جبەکان فوئاد وا بوو فوئاد ئەیوت من هی خۆم نیم سەرم سەری شاخانە و دەستم دەستی باخانە و قاچم قاچی گوندانە و دڵم دڵی گوڵدانە و چاوم چاوی شارانە و جۆچکەم جۆچکەی حەقیقەت تا ئەهات تەوری ڕیشدار تیشترە بۆوە تا هات ئازار قوڵترە بۆوە برین پەلوپۆی نوێی ئەهاویشت و لەم لایشەوە تا ئەهات فوئاد باڵای بەرزتر ئەبۆوە و هەنگاوی ئەبوو بە هەنگاوی تیشک و ڕەنگی بە ڕەنگی شەفەق و چون لاولاویش لەناو قەدی مێژووی تازەوە ئاڵە مێژووی تازە مێژووی هەستانەوەی ئەسپەکان بوو هەستانەوەی چێڵگەکان هەستانەوەی تاشەبەردەکان و هەستانەوەی شەقامەکان و هەستانەوەی ژنەکان تاران پەچەی بە درەخت گرتەوە عەبایدا بەسەر ئاوا و جوبەی کردە بەرجادە عەمامەی کردە سەری باخچە بە زۆر ڕیشی بە گۆرانی هێشتەوە کراسی عاشورای کردە بەر شیعر و مۆسیقای بێوەژن کرد و ژیانی کرد بە پرسە تاران بەدەم کەسەوە پێناکەنێ بەدەم مەرگەوە نەبێ ئەو خۆشی لە هیچ نابینێ لە مەرگ نەبێ ژنی ئەو کوڕی ئەو کچی ئەو هەمویان ناویان هەر مەرگە و ئەوەی لەوێ لە دایک نابێ ژیانە فوئاد سوڵتانی و مۆسیقا لە ناو شیعرابوون بە چرا پەنجەی ئەو پەنجەی باران هەر یەک پەنجەن سەری ئەو سەری هەتاو هەر یەک سەرن قاچی ئەو قاچی ڕێگا هەر یەک قاچن لە ئیستەدا تۆ بە ئاستەم فوئاد سوڵتانی و ڕووبارێ لە یەکتر گوێەکەیتەوە لە ئیستەدا تۆ بە ئاستەم فوئاد سوڵتانی و ئازادی لە یەکتر گوێەکەیتەوە ئیستا ئیتر فوئاد سوڵتانی بووە بەبا لە هەموو شوێنێکە و لە هیچ شوێنێکیش نییە لە یەک وەختا لە مەریوانە و لە قەندیل لە یەک وەختا لە جادەکانی تارانە پیاسە لەگەڵ قەسیدەیەکی شام لواکات و هەمان ساتیژە بەردەرکای سەرای سلێمانی لەگەڵ بێکەسا ئەدوێت و بۆ ئەو سەفەری ناو بەفر و بەستەڵەکە شەعرێکی ئەو وەکو پاڵتۆ لە بەرەکە ئیستا فوئاد سوڵتانی بووە بەنان چۆتە هەموو ماڵێکەوە بووە بە ئاو ئەخورێتەوە بووە بە درەخت لە هەموو حەوشەیەکە بووە بە پەنجەرەی هەموو ژوورێک و بووە بە ئاوێنەی بەردەمی ژنان و بووە بە مەمکەمژەی ساوایان و بووە بە حکایەت و دەما و دەم ئەجێڕێتەوە قەڵەم هەموو وشە جوانەکانی خۆی خۆشەوێ بەڵام وشەی ئازا لە پێش هەمویانەوە لە مێژووی ئاخۆران و بخۆرانە ئەو دەمەی بەمووی ڕیش پەتی خنکان دروست ئەکرا و لە تارانەوە تا کوردستان درێژە بۆەوە وەکو ئەو ساو وەکو ئێستاش ئەرزی حرام بەقەد ئەرزی هەموو وڵات بوو ڕەنگی حرام لە هەموو ڕەنگەکان تۆختر و فتوای جەڵدە فتوای ڕەجم لە گشت
پەیوێک بەرزتر بوو لەو دەمەدا بوو فوئاد هاتە ناو من ڕێژی حرامەوە سەری ئازادی ژنی کردبوو بە مانگ باسی ئازادی ژنی کردبوو بە جۆگە و مەمکی ژنی کردبوو بە چراو هەرچی ژنی کردبوو بە پرد و ئازاری ئەوانی کردبوو بە پەیام من قەسیدەم هێلانەیە بۆ هەر باڵندەیەکی کوردستان من هەرگیز لێم نەپرسیون ئێوە لە کام ئاسمانەوە هاتوون لە ڕۆژهەڵاتەوە فڕیون یان لە ڕۆژ ئاواوە پێناسەی باکوورتان لە باڵتانە هەڵگرتووە یان نامەی باشوور لە دەنگتانە من زامێکی کوردستانیم ئەو خوێنەی لێم دێ چڕێکی هی ڕۆژهەڵاتە و چڕێکی ڕۆژ ئاوایە و تیلماسچێکی هی باکوورە و تیلماسچێکی هی باشوور ئەو خوێنەی ئێستەیش لە بەرچاوی ئێوە لە سینەمەوە دێتە خوارێ و سەر تابام ئەکا بە شەفەق و ئەم هۆڵەش ئەکا بە گوڵجاری هەڵاڵە ئەوە خوێنی فوئاد سوڵتانیە و جەستەی ئەوە لە ناو جەستەی مناو دڵی ئەوە لە ناو شعری مناو ئەوە هەمان دار هەناری قوربانیە وا لە ڕۆحی مناڕوێ ئیستە لەوێ لە ئەڵمانە هەر لە نێوان دوو ئاوایی بسام و کانیعمەتە بە شەو ڕۆژ تەیرێکی سەر و گەردن سووری پەڕ و باڵسپی دێت و ئەچێ و لەو بەینەدا بەدەم فرینی نزمەوە گۆرانیەک بۆ مناڵانی هەژار و خونچەی ساوا و ئاوی جۆگەلەی غەمگین و قوڕینەی بەتاڵی نان و گۆرانیەک بۆ هەتاوی لەژ ڕێبووی ناو زیندان و گۆرانیەک بۆ نمەنمەی خەمانی ژنان دەڵێ ئەو بەردەوام لەگەڵمانە دەمێ نووشی قەڵەممانە و دەمێشی تر وا لە تابلۆی بەردەممانە و ڕۆژێکی تر ئەچێتە ناو گوڵدانەوە و جارێکی تر لەبەر پەنجەرەی ژوورەوە لە تەکمانە ڕائەوەستێ و لە نێوانی ڕێزە ڕێزەی بارانەوە خەیاڵێک و دوورە ڕوانێ لە هەر چۆبین ئەو لەوێ لە ئاوێنەدا کە سەیری خۆمانەکەین ئەویش دێتە پشتمانەوە و ڕائەوەستێ و سەیرمانەکا و پێ ئەکەنێ وەختێک کە چەپکە گوڵەکڕین ئەو هەمیشە گوڵێکیانە لە تێڤێدا هەمیشە ئەو لە ئازاری ناو دنیادا ئەبینین و ئەو کەناڵێکی بۆ نییە و لە گشت کەناڵێکی جوانی چاوە وێنەی دیارە وەختێ ئەچینە دەرەوە دەستی مناڵەکان ئەگرین ئەو یان بۆ بە نوقڕینا و گیرفانیان و یاخوو بووە بەو جادەیەی درێژ درێژ ئەبێتەوە بەرە و کازیۆی زیوینی ئایندەیان ونمان ناکە و ونی ناکەین لە هەر شوە بین ئەو دێو دەمان دۆزێتەوە ئەگەر بچینە ماڵێکی سەقزەوە لە نەخشەکانی مافوری سەر دیوارە بۆ تەشاهۆیەک وەفرێ ئەگەر بچینە کۆنسێرتێ خۆی ئەگۆڕێ بە کەمانچە و بە شمشاڵ و یاخود بووە بە مایکرۆفۆن ئەمان بینێ و ئەمان دوێنێ ئەگەر بڕۆی دوور دوور بڕۆین هەر لێرەوە تاوەکیان وسی ئارام لە پڕێکە وەکو نەورەسێکی عاشقتەیە ئەبێ و بە دەوری سەرا خول ئەخوا و باڵ هەڵ ئەبڕێ بۆ سڵاو و لە دواییدا نزم نزم تێ ئەپەڕێ گەر بچینە ناوبرینە ڕەشەکانی کەرکووکەوە ئەو ئەبینین لە تاقێکە یان دەرمانە بۆ سووتان و یاخود بۆ بەسەرینی ژنە نەخۆشێکی ئەوێ ونمان ناکا و ونی ناکەین لە هەر شوەیەکی دنیا بین لە لۆچی هەر زەمانێکە ئەو ئەبینین من بە سەردان چوون بۆ دارفور لەوێ لە ناو قاقڕێکی برسێتیە لەوێ لە ناو سەرماوسۆڵەی بێکەسیا دوو جار بینیم یەکەم جاریان خۆی کردبوو بە پارویەک لە ناو دەستی پسکۆلانی مناڵێکا و جاری دوو هەم خۆی کردبوو بە بەتانی گرمۆڵە بووی ژێر دەوارێ ئەم ڕۆژانەش من ئەیبینم ئەم ڕۆژانەش من ئەیبینم زۆر ئەیبینم لە جادەکانی تارانە لە ناو ئاپورەی زامانە خۆی کردووە بە تیلماسکێ لە قوماشی ناوچەوانی شۆڕەژنێ و یاخود لە گەروی شەقامە بۆ بە باری هاوارێ من ئەیبینم هەموو ڕۆژێ من ئەیبینم
لێرە بەیان لە هەر شوێنێ بە بەیانیان دەستی چەپی ڕۆژنامەیە و بەنی وەڕوان زەنگوڵ زەنگوڵ ئارەقەی ناوچەوانی کرێکارە و بە ئێواران زەردەی زەردەخەنەی ماڵە و لە شەویشان من ئەیبینم لەسەر ترۆپچی ئاوێر مانگە شەوی خۆشەویستی و داڕژانی تریفەیە ئیستە لەوێ لە گۆڕستانی تاڵە سواری ئەڵمانە شاتوێکی سوور بووە بە حیکایەتخوانی شەوانەی ئەو دەڤەرە و هەموو شەوێ بەشێک لە داستانەکەی فواد سوڵتانی ئەجێڕێتەوە و بەڵام داستان تەواو نابێ قسەی ئەو هەموو گەڵایە پەیوی ئەو هەموو گژوجایە تەواو ئەبێ و وەلێ قسەی برینەکانی جەستەی ئەو دوایی نایە ئیستە لەوێ ئەو شاتووە سی لقی خۆی ئەکا بە سی شەموو لە یادی فواد سوڵتانیە یەکەیەکە بە پەنجەکانی سی گەڵا دایانە گیرسێنێ ئیستەش ئێمە لێرە سی ئاوێنە سی ئینجانە سی مناڵ سی کانی سی کۆتر سی هەڵاڵە سی شعر لە بەردەمی گوڵاڵەیی ئەم یادەدا ڕیزەکەین و لەو کاتەشا کوردستانیش بەڕانک و چۆغەیەکی سوورەوە دێت و سی جار تەوێڵی ڕووناکی فواد سوڵتانی ماجەکات و لە دواییشا هەر هەمومان لە سی ڕیزا پێکەوە ئەچینەوە بۆ ئەڵمانە و لەوێ بەدەم حەیرانێکی باڕێزەوە باوەژەکەین بە شاتۆکەی سوڵتانیدا.